ویلیام جێمس کە یەکێکە لە مامۆستای فەلسەفە دەڵێت، بەڕاستی کاریگەرترین دەرمانی ساڕێژکردنی خەم و پەژارەی و نیگەرانییەکانی ئینسان بریتییە لەو عەقیدە و بڕوایەی کە ئایین فەرمانی پێ دەکات. واتە بۆ ئەوەی کە ئینسان خەم و پەژارەی نەمێنێت، دڵی ئاسوودە بێت و بە کامەرانی بژیێت، بریتییە لەو بڕوایەی کە ئایین فەرمانی پێ دەکات، کە ئایین یەکێک لەو شتانەی کە ئیسلام فەرمانی پێ دەکات بریتییە لە زیکر یادی خوای پەروەردگار. دیل کارینجی کە یەکێک لە مامۆستای دەروونزانە دەڵێت، ئەوڕۆ نوێترین زانیاری واتە زیانیاری دەروونزانی ئەو ڕێنماییانە فێری خەڵک دەکەن کە پێغەمبەران ڕایانگەیاندووە، واتە زانیاری دەروونزانی ئەوڕۆ گەیشتۆتە ئەو نەتیجەیەی کە ئەوەی کە پێغەمبەران ڕایانگەیاندووە، دەی عیلمی دەروونزانیش دەڵێ ئەوە بۆ ئینسان بەکەڵکە و ئەوە لە فریای ئینسان دێت، کە یەکێک لەو شتانەی کە ئیسلام فەرمانی پێ دەکات بریتییە لەوەی کە ئینسان قەت لە زیکری خوای پەروەردگار بێ ئاگا نەبێت. وە هەروەها چەند زانایەک و پسپۆڕێکی دەروونزانیش زۆربەی نەخۆشیە جەستەییەکان دەگێڕنەوە بۆ تێکچوونی باری دەروونی لەوانە سوڕی خوێن، تێکچوونی سوڕی خوێن و هەروەها خواردن پێنەخوران و هەروەها تێکچوونی کۆئەندامی هەناسەدان، ماسولکە گرژبوون و هەروەها نەخۆشییەکانی پێست، نەخۆشیی ڕیخۆڵە و قۆڵۆن و هەروەها سەرئێشە و تێکچوونی کۆئەندامی زاوزێ، زۆربەی نەخۆشیە جەستەییەکان ئەو زانایانە و پسپۆڕە دەروونزانانە پێیان وایە کە زۆربەی ئەو نەخۆشیانە دەگەڕێنەوە بۆ تێکچوونی بواری دەروونی ئینسان بەڕێزان کە دەروونی ئینسانیش تەنها بە زیکر و یادی خوای پەروەردگار ئاسوودە دەبێت. کەواتە زۆربەی نەخۆشیە جەستەییەکانیش بەهۆی تێکچوونی باری دەروونیەوە بەسەر ئینساندا دێن وەکو ئێستا لە واقیعدا دەیبینین ئەوەی کە چارەسەرە خوای پەروەردگار دەفەرمێت الا بذکر اللە تطمئن القلوب و دەفەرمێ فمن اتبع هدای فلا یضل ولا یشقی. ئەو کەسەی کە شوێن ڕێنموونی و هیدایەتی خوای پەروەردگار بکەوێت، خوای پەروەردگار دەفەرمێ ئەو کەسە گومڕا نابێت، تووشی شەقاوەت نابێت، بەڵام ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا، بەڵام ئەو کەسەی کە پشت لە زیکر و یادی خوای پەروەردگار بکات، ئا ئەو کەسە ژیان و گوزەرانێکی تەنگ و پڕ ناخۆشی و ناڕەحەتی، کە یەکێک لە ناخۆشییەکان ئەوەیە کە ئینسان دڵی ئاسوودە نەبێت، ئەو کەسەی پشت لە زیکر و یادی خوای گەورە بکات، خوای پەروەردگار دەفەرموێت، ژیان و گوزەرانێکی تەنگ و ناخۆش و ناڕەحەتی دەبێت.